گاتای عەشق. خان مەکەم، من هەر لە تۆدا عەشقە بینم، لە تۆدا عەشقە خوێنمەوە نازەنینم. کە تەماشای لێوە دەکەم عەشق سوورە، کە تیشکی نیگات لێم ئەدات عەشق خەرمانەیەک نورە. کە پێکەوەین عەشق وەک خۆم نزیکە لێم، کە جێم دێڵی عەشق سەفەرێکی دوورە. کە مەستانە پێیەکەنیت عەشق مرواری ددانتە، کە دەست لە ملانی یەکە بین عەشق گەردن و سەرشانتە. کە نەرم نەرم بۆم ئەدوێیت عەشق ئاوازی وشەیە، کە دەست ئەخەیتە دەستمەوە عەشق گەرمایی پەنجەیە. کە بۆنی پەرچەمە دەکەم عەشق گوڵاوە، کە بە ماچێکت مەستە بم عەشق مەیە. لەگەڵ تۆدا هەموو شتێک پڕپڕە لە عەشق و ئەوین، کە بەبێ تۆم بۆ بەبێ تۆش عەشق هەیە.